یانی تۆ نابێ وا سەیرکەی کە ئیتر تەواو درگاکان هەمووی لەسەر تۆ داخراوە و ئیتر تەواو بێ هیوا ببیت و تەواو بێ ئومێد بی نا بەعکسەوە تۆ ئەبێ ئێستای تر دەست پێ بکەی تۆ تازە وا هونەرە جوانەکانت تەواو کردووە و پەیمانگات تەواو کردووە دایکیشت هاوکارێکی باشە بۆ تۆ ئەسڵەن باوکیشت وەکو لە ئەوەڵەوە کە باسێکی تا ئێستا باوکیشت هاوکار و پاڵپشت بوو بۆ تۆ کە ئەمە زۆر زۆر گرنگە هەم پاڵپشتی دایکت هەیە هەم پاڵپشتی باوکت هەیە و مامۆستاکانی پەیمانگاکەشت ئەتوانی لەگەڵیانە بەردەوام بەردەوام پەیوەندیت هەبێ بەردەوام بچۆ سەردانیان بکەرەوە گوێ بۆوانە مەیە کە عەقڵیان کەم ئەندامە و ئەو تەلەبانی کە عەقڵیان کەم ئەندامە و گاڵتەیان بە تۆ کردووە وەرە ئەسڵەن تۆ بۆیان بسەلمێنە کە تۆ چەند دوایی ئەوەی کە تەواوت کرد چەنێ توانیت سوود لە هونەرەکەی خۆت وەربگری چونکە بەڕاستی هونەر پەیامێکی زۆر زۆر گەورەیە ئێستا ئەو وڵاتانی کە پێشکەوتون ئەبینی ئەوەی کە وای لێکردون پێشکەون هونەرەکەیانە بە هونەرەکەیان پێشکەوتوون و ئەو وڵاتانەشی کە زۆر زۆر پێشکەوتوون ئەو وڵاتانەن کە زۆر گرنگی بە هونەرێن هونەرێکی زۆر زۆر جوان پێشکەشی گەلانەکەن کە ئەمە زۆر ئەزانی چی گرنگە. مامۆستا گیان یانی خۆ من ناڵێم ئەوان بەڕێیان ئەکردین دەرهێنەرەکان لێرە بەڕێت ئەکەن یانی خۆ نازانم بۆچی دەرهێنەرەکانی ئێمە سوود لە ئەزموونی وڵاتان وەرناگرن جاران ئەیانوت ئافرەت کەمە جاران دەرهێنەرەکان ئەی پیاویان ئەکرد بە ئافرەت کەچی ئێستا ئافرەت هەیە بەڵام لەبەرئەوەی من کەمئەندامم ئاخر یانی لەبەرئەوە ئەبێت من تۆ وەرنەگرن. ئەوەنە کە بەرنامەڕێژیان کردووی لەسەر وشەی کەمئەندامی بۆیە ئێستا هەرەوە لە مێشکتایە کەواتە ئەبێ تۆ بیگۆڕی بیر لە تواناکانت بکەیتەوە بیر لە لێهاتوویەکانت بکەیتەوە خەم و خەفەت ئەسڵەن هەر لابە خەم و خەفەت لابە و دەست پێ بکە تۆ تازە ئێستا سەرەتای تەمەنتە دەست پێ بکە دایکت پشتگیرتە باوکت پشتگیرتە ئەمە خاڵێکی زۆر زۆر بەهێزە بۆ تۆ جا ئازیزان ئەگەر ئێوەش قسەیەکتان هەبێ لەسەر ئەم کەیسە سەرەتا سوپاسی ئەم دەرفەتە دەکەم هەر سپاس یەکەمان بۆ لە تۆش. خۆمانەوە دەست پێ بکەین ئەتوانین ئەو خاڵەی کە بووەتە خەم و خەفەتێک لە دڵمانە بیکەین بە هێزێک و ئەو هێزە بکەین بە خاڵێکی سەرەتا ئەتوانین بەر زیاتر بەرەو پێشمان بەرێت و بمانگاتە ئاستێکی زۆر بەرزتر. زۆر باشە دەست خۆش خاتون گیان فەرموو. دەست خۆشی لێ یەکەم من ئەڵێم کە ڕاگەیاندن بێ یاخود هونەر بێ پێویستی بە کەسێکە بەهێز بێت پێویستی بە کەسێک نییە کە لاواز بێت بۆیە شەر نییە ئەم تەنها لە هونەرا بێت شەر نییە تەنها لە ئەکتەریە بێ بڵێ من هەر ئەکتەری ئەکەم بۆ نمونە پشکامێرا مخریجە یعنی دەرهێنەر ئەتوانێت لەوانەیە خۆی ببینێتەوە شەر نییە هەر ئەوەی بە بڵێ من ئیلا ئەبێ بە ئەکتەر من هەر خۆشم سەرەتا کە با بڵێن ئەم مناڵ بووم ئەم وت ئەم ببم بە ڕاگەیەندکار پێیان ئەوتم نا تۆ چۆن ئەتوانی ببی بە ڕاگەیەندکار یانی هەر پێکەنینیان بە قسەکەم ئەهات بەڵام ئەوە تا کە من ئێستا کە ڕاگەیاندنم تەواو کردووە کە من شتەکانی خۆم پۆست ئەکەم هەر یانی هەر ئەو کەسانەن کە ئێستا لایک و کۆمێنت بۆ من ئەکەن هەر ئەو کەسانەن کە دەستخۆشی لە من دەستخۆشیت ئەکەن لێ ئەکەن. ئیتر بۆیە من ئەڵێم شەر نییە تەنها هەر ئەوە بێ کە ئەو بڵێم نا ئەم بێ هەر ببم بە ئەکتەر بواری تر زۆرە بواری تر زۆرە کە خۆی تیا بمینێتەوە کەم ئەندامی تر هەیە کە یعنی زۆر لە بواری ترا هەیە زۆر لێهاتووشە و توانیویەتی خۆی تیا بدۆزێتەوە. دەست خۆش خاتون گیان کەسی تر نییە؟ دەست خۆش دەست خۆش خاتون تەبان ئێمە لێرەیە پەیامێکمان هەیە بۆ هەموو ئەو کەسانی کە لەو بوارەیە کارەکەن کە عەقڵی مرۆڤەکان ببینن توانا و لێهاتوویەکانیان ببینن دایمەن وەرە تاقیکەرەوە لەسەر تواناکانی هەڵسەنگاندن بۆ کەسی بەرامبەرت بکە نەک لەسەر ئەوەی کە کەمەندامیەک بێ لە دەسەڵاتی خۆیان نەبێ و ئەمە بەخشێکی خوای گەورە بێ و فەزڵێکی خوای گەورە بێ بۆ ئەم مرۆڤە جا لەبەرەوە من بەوانی لای خۆمان ئەڵێم بە هەموو ئەو دەرهێنەرە ئازیزانە بە هەموو ئەو مامۆستا بەڕێزانە کە لەو بوارەیە کارەکەن ئەویش ئەوەیە بە تایبەتی بگەڕێن لە وڵاتانی جیهانا ببینن کە ئەمانە چۆن سوودیان لێ وەرگیراوە لە جوانترین بەرهەما نمایشیان کردووە یعنی ئێمە هەروەکو پێشتریش باسم کرد ئەو نمونە جوانەی کە لە قەتەڕا بینیمان لە مۆندیالی قەتەڕا بینیمان کە چۆن توانیان جوانترین نمونە پێشکەشکەن لە کەسێک کە کەم ئەندامی تەواو بوو نەک هەر تۆزێک کەم ئەندام کەم ئەندامێکی تەواو بوو بەڵام دوانیان جوانترین شانازی پێوە بکەن بۆیە هەر من داوا لە دەرهێنەرەکانی خۆمانەکەم کە ئەمە وەکو فرسەتێک وەرگن فرسەتێکە کە کەسێک خولیایەکی هەیە توانایەکی هەیە خەونێکی گەورەی هەیە وەرە تۆ خەونەکەی بۆ بکە بە واقع خەونەکەی بۆ بکە بە ڕاستی ئەو کاتە بزانە تۆ چ دەرهێنەرێکە بیت، ئەو کاتە بزانە چۆن هەموو گەلەکەت شانازیت پێوە ئەکەن و ئێمە هەر لە لە ناڵێم لە زۆر وڵاتانا بینیومانە کە ئەمانە وەکو فرسەتێک سەیر کراون کە توانایەکی هەیە و لێهاتوویەکی زۆر زۆر باشی هەیە و هەر لە مناڵیەوە ئەمە لەگەڵیا گەورە بووە جا لەبەرئەوە تۆ ئەو خەونەی بۆ لەناو ئەبەی وەرە ئەم خەونەی بۆ بکە بە حەقیقەت ئەم خەونەی بۆ بکە بە ڕاستی جا خاتون گیان بۆ تۆش و بۆ هەموو ئەو کەسانەشی کە. کەم ئەندامێکیان هەیە بزانە ئەمە فەزڵی خوای گەورەیە بۆ تۆ ئەمە بەخششێکی گەورەیە بۆ تۆ شانازی بە خۆتەوە بکە هەمیشە بەهێز بە بە بەهێزی خۆت خۆت دەرخە و خۆت بسەلمێنە بۆ دەوروبەرەکەت یانی دڵنیا بە هەموو کەسانی کە لە مناڵیا گاڵتەیان بە تۆ کردووە وا لێت هەموویان شانازی بە تۆوە بکەن ئینجا ئەو کاتە زۆر زۆر ئاسوودە ئەبی سوپاسی خوای گەورەشەکەی لەسەری.